لە ژوورەکەی خۆمان 20 نەفەر ماڵەکە لای بۆ بایکۆت. ئێمە ئەمڕۆ دووەم ڕۆژی بایکۆتکردمانە لە دەوام، دوێنێش بایکۆتمان کردووە ئەمڕۆش، بەڵام ئەمڕۆ پشتگیریمان نەکرا بە هیچ شێوەیە لەلایەن هیچ کەسێکەوە، بگرە عقوبەش دراین لەلایەن بەڕێوبەرەکانمانەوە کە شوێنەکانمان چۆڵ کرا و غایب دراین. بەڵام ئێمە لە هیچ شتێ ناترسین، لەبەرەوەی هیچ مووچەیەکمان نییە، معاشمان نییە، حکومەتیش هەتا ئەوە بایکۆت نەکەی باوەڕ ناکەم هیچ شتێکمان بۆ بکرێت. تۆزێکی تر بەڕێکەین بەرەو مدیریەت بەڕێوبەرایەتی هاتوچۆ، لەوێ درگای بەڕێوبەرایەتی داخرێت، لەبەرەوەی نایڵی هیچ کەسێک بچێتە ژوورەوە و ئەو پارە بێشومارە لەوێ پەیا بکرێت بە هیچ شێوەیەک. ئێمە لەبەر مووچە کۆبووینەتەوە، لە ناوشارەوە هاتوین بۆ بەڕێوبەرایەتی، دەرگاکەمان داخستووە لەبەرەوەی هاوڵاتیان نێنە ژوورەوە تاکو پارە بۆم حکوومەتە پیا بکرێت. ئێمە داوای مووچەی خۆمانەکەین، نزیکەی و 50 شەو مووچەمان وەرنەگرتووە. مانگی چەند؟ ئێستا مانگی شەشە، حەڤەی شەشە، مووچەی مانگ یەکمان وەرگرتووە، یعنی ئەوە تا ساڵ نیوەی ڕۆی یەک مووچەمان وەرگرتووە. هەتا مووچەش وەرنەگرین ئێمە بایکۆت ناشکێن و بەردەوامیش دەبین. ئێمە ماقولە لە بەیانی دەوامەکەنەوە ئێستا سعات 11 کریانە بایکۆت، هیچ ماقولە ئەمەی بیانێکە بەم خەڵکە فەرمۆ سێم خەڵکە گشتی وەستاوە دێ پارەشیانە داتێ، پارە دەدە حکوومەتەکە و نایکنەوە. با بێنە سەر شەقام، ئێمەش دێنە سەر شەقام لەگەڵیانە، نەکە وا لەم خەڵکەیە بکەن. فەرم با بێنە سەر شەقام، ئێمەش دێنە سەر شەقام لەگەڵیانە، نەکە ئەم خەڵکە ئاوە بوەستێن لە بەیانی دەوام کە تا سعات 11 بیکەنە بایکۆت دەوام نەبێت. وەڵی بە نسبەت دوو ڕۆژەوە ئێرە دوو ڕۆژ بایکۆتی نەکردووە، ئەوە بەشێک لە کارمەندانمان بوو لە ناو شار، ئەوانەی سەر شەقامەکان بایکۆتیان کرد و ئەمڕۆش لە دەوربەی سەعات 11 جەماعەتی بڵێن کارمەندانی ناو بەڕێوەبەرایەتی وتیان تر لەوە زیاتر هەتا ئێرەمان هاتووە و پارەمان پێ نەماوە، لەوە زیاتر ناتوانین بە بێن بە گیرفانی خاڵی معامەلەی خەڵکی ڕایکەین کە خۆمان دایرەیەکین پارە پیاکەین بۆ ئەم حکومەتە. نەوەڵا هەتا ئەم دەقەیە ئەوەنە نابێت، تقریبا هەمووی سەعاتێک ئەبێ بایکۆتمان کردووە، کەس تا ئێستا ناتۆتە سەرخەت و من بە قەناعەتی من هەرچیەکیش بێتە سەرخەت هیچ لە مەوزوعەکە ناگۆڕێ، کەس هیچی بەدەست نییە. ئەوانەی کە بەدەستیانن ئەوانن کە لە ئەنجومەنی وەزیران دانیشتوون، ئەوانن کە وەکو تاوڵە و دۆمینە یاری بە ژیانی ئەم خەڵکە ئەکەن، ئەوانەن. ئیتر ئەو دوای لە دوای ئەوانە بۆ شۆڕ بۆتەوە بۆ خوارە هیچی بەدەست نییە. ئێستا ئەو بەڕێز ئەو بەڕێوبەرەی من بێ، ئەو بەڕێوبەرەی من بێتە ئێرە بڵێ کاکەوە بەیانی هەوڵتان بۆ دەم، هیچی بۆ ئەویش هیچی بۆ ناکرێ بەڕاستی. ئەویش یعنی وەکو من مۆزەفێکی ئەم حکومەتەیە، ئەو بڵێ چی؟ لە ڕووی سەربازیەوە ئێوە سەربازن، لە ژێر دیسپلینی سەربازیان، من بەڕێوبەرتانم، پێتان ئەڵێم فەرموون دانیشن وەرن قساکەین. یعنی ئەمە چی تایە؟ فەرموون وەرن قساکەین. ئەوەی ناژێ کەیفی خۆیەتی نەیە، کێ دیدە لەگەڵ منا بێتە ژوورێ، من پشتگیری لە داواکاریەکانتان ئەکەم کە بۆ وەرگرتنی مووچەیە، بەڵام پشتگیری لە یاخیبوون ناکەم. یاخیبوون ڕێگەی پێ نادرێت. گوێ بگرن، گوێ بگرن، گوێ بگرن، گوێ بگرن برام، گوێ بگرن، گوێ بگرن، گوێ بگرن. ئێوە هەموو برای منن، کوڕی منن، خۆشەویستی منن، ئاگامان لە معاناتتانە، ئاگامان لە کێشەکانتانە. فەرموون وەرن دانیشین، گوێتان لێگرین، فەرموون. نابێ و جیاوازیە بێ لێرە، بەس کە ئەم لێرە هەر خۆی ئێمەی جیا کردەوە، ئەڵێ کارمەندی مدیریەت بە جیا، ناوشار بۆ جیا. ئەمە هەر خۆت لە قسەکانتا خۆ کارمەندەکانت جیا کردەوانە. ئاخر ناوشار چیەتی کاکە؟ وەک تۆ دەوامەکە لە تۆ زیاتر هیلاکە بێ. هەر زۆر هەر قسەکەی تەواو نەکرێ مووی هەڵساتە دەرەوە. ئەوانەی مدیریە هەڵسان بچنە دەرەوە، ناوشاریش بەدوایە. ئاخر کابرا ئەگەر لە خۆیان شتێشک نەبا بۆ هەڵەسێتە دەرەوە؟ ئەی قەی چێکەیش وەک تۆ کارمەندە، وەک تۆ دەوامەکە، بگرە ئەو لە تۆ زیاتر هیلاکە بێ کاکە. تۆ سەعات 9 دەوامەکەی، ئەچی لەو بەرنانەیە خۆی چارەکێ 20 دەقە و بێچێ یەیتەوە نیوەڕۆت هەڵەسی ئەچی جگەرەیە کێشی لێرە هەمووی ئەو بەڕی 2 سەعات لێرە دەوامەکەی. ئێمە لەوێ حەوتی بەیانی دەوامەکەین بۆ 12ی نیوەڕۆ، یەک سەعات مۆڵەتمان هەیە بەخوا. ئەوەش کۆشکەکانە کە خۆتان ئەیبینی. چوارمان لەوە پێش وەعدی کۆشکی بە ئێمە یاوە کامە کۆشک؟ ئەوەتا هەموو هەولێر کۆشکەکانێکی سپلێتێکی تیایە، ئەی ئێمە کوا؟ چەترێکە ئەوەنە و سێبەر لێیە، زستانانیش ئەوەنە و باران لێیە. ئەمە کوا؟ 10,000 بەڵێنمان 20 کاکە. ئەڵێ بۆ تەکرێ، ڕاستەکا بۆ مەکرێ، دوای 200 ساڵی کە من کۆشکم بۆ ئەکرێ. بەڵام بڵێ ئەوە نە بڵێ ساڵێکی تر بڵێ مانگێکی تر. کورە هەر زۆر زۆر کورە ئێستا شتیایەتی بە شۆفڵتێکەوە ناڕوخێ ئەوەی چیمەنتۆ تایە. یعنی سەیری کۆشکەکەمان کە زۆرینەی ئیزوگان کراوە کاکە ئەڵێی سەربانی قوڕە. ئێوە هەموو کارمەندانی هاتوچۆ مانگرتنیان لە کار ڕاگەیاندووە، سەرەکیترین داواکاری و تەنیا مووچە یا داواکاری تریشتان هەیە؟ تەنها مووچەی ئێمە، تەنها مووچە بەڵام بە شێوەیەک 30 ڕۆژ جارێ تێپەڕ نەکات. تەواو ئەوە نەما تاقەتمان نەما ئەم مانگە و ئەم مانگە و. ئێستا بەڕێوەبەرایەتی گشتی ئێرە ناو شاریش ترافیکە و ترافیکەکان لەو شوێنانەش. ترافیک هەمووی چۆڵ کراوە تەنها هەنێ کارمەند نەبێ ئەویش لە ترسی بەڕێوبەرەکەی یا لە ترسی حیزبەکەی ناوێرێ ئەو حیزب و حیزبیانە لێرە هەر هەبوو و دڵنیام کۆتاییش کۆتاییش نایە ئەوانەشی لە ژوورەن هەر ترسی حیزبەکانیان هەیە و هیچی تر. بەردەوام ئەبن بۆ سبەینێ یا ناچن؟ بەڵێ بەڵێ بەردەوام ئەبین هەتا ئەو دەقەی مووچەمان نەدێتێ بە هیچ شێوەیە بایکۆت ناشکێ. مووچەشمان درا دوای 30 ڕۆژ 30 بوو بە 31 ئێمەینۆ دەستەکەین بایکۆتی خۆمان ئەمە بۆ ئەوەی بۆ خەڵکی بۆ هەموو مراجعی ئاگادار بێ کەم هاتوچۆ معاشی نەدرا دوای 31 ڕۆژ سەر نەیا لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای پشتگیری نەکردنی ئێوە بۆ خۆپیشاندانە بڕیاری حیزبی لە پشتەوەیە؟ وەڵای ئیتر بڕیاری حیزبی بێ لە ترسی کورسیەکەی بێت ئیتر شتێکە لەو بابەتەیە بەڵێ ئەگینا ئەدەی سەیری کە بزان بۆ ئەفسەرێکی تیانە کاک بۆ ئەفسەرێکی تیانە لەبەر چی لەبەرەوەی هەمووی حیزبیە هەر ئەوەیە گینا بۆ نایتە ناومان فەرقمان چییە؟